کەیفی خاوەن کۆگای خۆراکە و باسەوە دەکات بەهۆی بەرزوو نزمی دۆلار زیانی زۆریان بەرکەوتووە چونکە ئەوان کەلوپەلەکانیان بە دۆلار دەکڕن. ئەو دەڵێت لە هەر دەفتەرێک دۆلار بڕی 1,700,000 دینار زیانی پێگەشتووە. لە دۆلار بەرزیدا هەم فرۆشیار و هەم کڕیاریش زەرەر دەکەی ئێستا لەبەرەوەی دۆلار لەوانەیە خەڵک دێ دەڵێ ڕۆن بە چەندیە تەنەکان ڕۆنێک 5,000-6,000 فەڕا کردووە کە دەڵێ 6,000 زیاتر هەیە دەیکڕێ هەیە دەڕوە دەڵێ بۆ نمونە بە من دەڵێ ڕۆنە هەر ئیکۆنە لە دوکانەکەتدا ڕاست دەکا ئیکۆنە بەڵام ئەمن بە دۆلار بە قەرزم هێناوە ئێستا دۆلارەکەم نەداوە مەزبورم دەبێت گرانیکەی هەندێک شتێ پارە دواصل کردووە چۆن فرۆشتومانە هەر وای دەفرۆشین یعنی سعرمان زیاد نەکردووە. هاوڵاتیانیش باس لەوە دەکەن هەر گۆڕانکاریەک لە وڵات ڕوو بدات لە ڕووی ئابوووریەوە کاریگەری لەسەر تاک بە تاکی دانیشتوانی ئەو وڵاتە دروست دەکات. ئەم کاری بۆ خۆم بە 7,000 بەدە ئێستا 19,000 مێسە ئێمە چونکە بە حکمیەوەی لە مێژە ناو بازارداین ئەمڕۆ بازار بە تەواوەتی ڕاوەستاوە چونکە دۆلار بە حەقەت جاران بڵین بە 147 بوو دۆلار ئەنی کاریگەریکی بۆ شوێنە بەزی 100 دلار نزیکەی بڵین 170ە بڵین بۆ نمونە ئێمە جوتە پێڵاوێکمان دێنا بە 10 دلار ئەو 10 دلارە تقریبا 15,000 وەستا شتێک بە دۆلار دێ لێرە بە دۆلار دەفرۆشێتەوە خەڵکیش لێرە بە دینار مامەڵە و ئاڵو گۆڕ دەکات ئەوەش بۆ خۆی ڕاستە و خۆ ئەو زیاد و کەمی کە لە دۆلاردا ڕوودات ڕاستە خۆشێتە سەردراوی عراقی کە لە ناوخۆدا مامەڵی پێدەکرێت و کاریگەری خراپ دەخات سەر دانیشتوان. سەرۆکی لیژنەی قایمەتی قەزای ڕانێژ دەڵێت چاودێرین بەسەر نرخی شمەک و کەلوپەلەکانی بازاردا گرنگی دەدەین بە کێش و نرخ بۆ ئەو مادە خۆراکیانەی کە لە مۆڵ و مارکێت و بازارەکاندا هەن. ئەو مواد و کەلوپەلە خۆراکیانەی کە بە دۆلار دەکڕێ بەرزنزمی بەخۆیەوە دەبینێەوە ئەوانتر ئاساییەوە لە میانەی سەردانەکانماندا هەمیشە جەخت لە نرخ دەکەینەوە و لەسەر وەزن بۆی بتوانین کە لە خزمەت هاوڵاتیان دابین چکە کۆمەڵێک بازرگان و کۆمەڵی خەڵک بێویژدان بەداخەوە کە وەزعەکەی استقلال دەکەن. لە ماوەی ڕابردوودا بەرزونزمی دۆلار کاریگەری ڕاستەخۆی لەسەر بازار هەبووە چونکە خاوەنکارەکان کەلوپەل بە دۆلار دەکڕن و هاوڵاتیانیش بە دینار دەیکڕن و مامەڵی پێوە دەکەن. ئەمە وای کردووە هاوڵاتیان بە گرانتر لە جاران بەشێک لە کەلوپەل و پێداویستەکانیان بەدەست بخەن. ئەمیر حەسەن، وێزگە نیوز، ئیدارەی ڕاپەڕین.